داخوا افرتی ئێمە ئەوەی کە لە کەناڵەکانی ڕاگەیاندن ئەیبینێ و ئەوەی کە لە سۆشال میدیا ئەیبینێ و ئەزانێ هەموو ئەمە ئیتر ئافرەتی کورد هەمووی بەم جۆرەوەیە. ئەوانی کە ئەبینرێن کە ئاوا دەرئەکەون بەناوی مۆدێل بەناوی چوزانم هەر شتێکە کە ئێستا باوە لە ژیانیان بکۆڵیتەوە هیچیان ژیانیان سەلامەت نییە، هیچیان ژیانێکی کامل و ئەویان نییە، ناتوانن لەگەڵ پیاوە بژین. بەڕاستی پیاو ناتوانێت لەگەڵیانە بژی لە بەرەوەی زۆرجار تووشی جیابونەوە دەبن لە دوو مانگە لە ناگاتە ساڵێک تووشی جیابونەوە ئەبن بۆ لە بەرەوەی ناگونجێن کامل حوڕیاتی ئەوێ ئەم کەسە. ئەوێ خۆی چی بوێت بۆی جێبەجێ بکرێتەواو یعنی ئەڕاتە دەرە بێ پرسی پێنەکە ئەبێ نەزانێت لەکوێ بێ نەزانێت بۆ کو ئەچێ، یعنی ئەم ڕێسایە لەناو خێزانە بوونی نەبێ خێزان شیرازەی تێکەچێ دێت ئەمە ئەکات تەمسیلێک بۆ تۆ بەناوی مۆدێلەوە خۆی پیشان ئەیا فیلەر ئەکا بۆ تۆکسەکە چوزانم خۆی نمایش ئەکا پیا هەڵ ئەخەڵەتێنێ لەگەڵ ڕێزمە دوادە دێ پەڵ بەژنەکە ئەگرا لە تۆ بۆوەکو ئەو جوانی بۆ نمونە. ئەین تۆ هەستەکەی دوو دوو دیبێ لە لایەک و پیاو تێکە چێت و خراپی ڕاگەیاندن و لە لایەک ئافرەتەکەش تێکە چێ ئافرەتەکە تێکە چێ بەوەی کە کاریگەری ئەبێ لەسەری زۆر کاریگەری ئەبێ لەسەری ئەڵ ئەم ئافرەتە بۆ جوانە بۆ وایە ئەم جلەی لەکوێ بوو ئەم ملوانکەی لەکوێ بوو هەمووی ئەمە هەمووی یانی بەڕاستی ئەمە کاریگەری خراپی لەسەر ژنەکە خۆی ئەبێت دواتریش باگراوندەکەی کە پیاوە کاریگەری لەسەری ئەبێ چونکە تەلەبیاتی هەیە تەلەبیاتی هەیە من لێت ناشارمەوە ماوەی بۆ دوو ساڵ ئەچێت زیاتر بەدوای ژیانی حەزرەتی عیشە ئەگەڕێم کتێبێکی متکامل دەستم نەکەوتووە ئیتر نازام هەیە یانە لە هەر شوێنە پرسیارم کردو ئەڵێن نییە بەڵام لێرە لەوێ تۆزێک ئەهانم کردووەئینشاڵا جا ئەوە زۆر سەرنجی ژیانی عنی منی ڕاکێشا بە ژیانی حەزرەتی عیشە لەوەی کە ئەم ئافرەتە بۆچی دوای حەزرەتی خەدیجە کەوفاتی کرد پێغەمەری خوا بۆ ئەوە نەخۆشی ویست بۆچی یعنی زۆر بە تەفاسیل بەس لەوە ئەکاکەش بزانانی ئەم ئافرەتە هیچ شتێک کاریگەری تێ نەکردووە ئەی لە ئەوەی کە خۆی ویست بێتی و پێغەمەری خوا پێخۆش ببێ ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە یعنی دەوروبەر کاریگەری لەم ئافرەتە نەکردووە ئیلا ئەوەی پێغەمەری خوا سەلامی خوای لەسەر بێ پێی خۆش بوو ئەم ئافرەتە کردوێتی بەدڵی پێغەمبەری خوا هەڵسوکەوتی کردووە هیچی نەکردووە بەدڵی پێغەمبەری خوا هەڵسوکەوتی کردووە ئەو چی وتووە ئەم ئەوەی کردووە پیاویش ئەگەر تۆ ئەمەی بۆ بکەی خۆشی ئەوەی زیاتر یعنی حەقی بەوە نەبووە کە ئەم مناڵ بووە ژنەکان تری بەتەمەن بوو نا لەگەڵ ئەوە شەڵێ غیرەیەکی زۆر زۆری لێ کردووە بەڵام ئەم غیرێ ناکاتە ئەوەی کە ڕقی لێی بوو بێ هەتا بوو پاراستنی بۆ خۆشەویستی بە خۆشەویستی ئەڵێ هەتا ڕۆژێک پیاو ڕاز بڕوانسا من لە ڕووی دەروناسیەوە ئەوەنی بزانم تۆزێ پیاو غیرێ بێ تۆزێ ژنش غیرێ هەبێ وەڵڵا ئافرەتی لەم شاری سمە تەلفۆنی بۆ گنۆرە دکتۆرم پیاویش غیرەم لێ ناکە بر خەریکە جەڵمە دەبێ ئەوە ناخۆشە نەیە مواڵێ تەلەفۆنم بۆ ناکات ناڵێ لەکوێی ئەوە خراپە تۆزێ غیرە بەڵام لە سنوورە لە سنووران نەگاتە ئەوەی کە کێشت بۆ دروستکە چونکە غیرە کێشە دروست بکە بەڕاستی ئەوە هەر ژیان تێکەچێ بەڵام عنی غیرەکردن بۆ مەبەستی خۆشەویستی هەم پیاو لی تێبگا کە ئەمە ئیهتیمامی پێەیە کە من غیرم لە پیاوەکەم کردی عنی گرنگی بە پیاوەکەم ئێم ئەلە ڕۆژێ چوو بۆ ئەوەی کە کێشێک چارەسەر بکە شەوێک لە شەوان پێغەمەری خوا سەلامی خوای لەسەر حەزرەتی عیشە دوای کەو گوێی لە خشەی قاچی بوو زانی دوای کە ئەڵێ گەڕایەوە کە زانی پێغەمەری خوا پێیزانیەوە گەڕایەوە ناو جێگاکەی هەناسەی تون بوو هەناسەی هینەکرد پێغەمەری خوا ئەڵێ پێکەنی وتی ئایشە بۆ ئەزام کە دوات کەوت یعنی دوای من کەوتی من بۆ کێشەی سەحابەیەک چوم بەڵام تۆ غیرەت لێ کردم یعنی پێغەمەری خوا تووڕە نەبوو بە پێکەنینەوە زانی کە یعنی مەبەستی حەزرەتی عیشە چییە ئەم ئافرەتە ژیانێکی تایبەتی هە بۆ بەوەی کە زۆر حەزی بە هەتا لە قورئانە باسی ئەکا کە ژنەکانی پێغەمەری خوا سەلامی خوای لەسەر دووشتیان لێ منعە لە دوای پێغەمەری خوا نابێ زەواج بکەنەوە و نابێ کەسیش بیان بینێ بێ پەچیان هەبێ کەس نەیبینیون بەڵام بەپێی ئەو دەقانەی کە من بڵێن خوێندنەوەم بۆی هەبووە ئەم ئافرەتە حەزی بە خرخاڵ بووە حەزی بە بۆ نمونە بەزی و بووە بە ئاڵتۆن بووە بەم شتانە حەزی پێی هەبووە وامیشەش بەکاری هێناوە بۆ یخوای گەورەش کە زۆر جار پیاوانەڵە باشە ئافرەت پێ ئاڵتۆنی بۆ چی ئەمە چییە بۆ ئەدڵی پێی خۆشان بەڵام ئەوەی کە پیاو باسی ئەەکان لە قورئانە هەیە خۆی گەورە ئەزانێ کە ئافرەت حەزی لە زی و لە ئاڵتونە بۆیە حەزرەتی عیشە ژەمەی کردووە بڕۆم کە کاک دکتۆرنەم قسەیەکەم هەر بۆ ئەوەی کە کاڵم یعنی سەرنجی منی ڕاکێشە کاریگەری تێکردن بۆی کەوتی خرخاڵ کە باس ئەکاڵە خرخاڵی هەبووە یعنی پاوانە هەر لە خۆ حەزم پێی هەبووتم وەڵا خۆ پاوانەش جوانە ئەمە چی ئەم پاوانە یعنی کەمتر لەناو ئێمە هەیە بەڵام بەتایبێت لەناو ئێمە ئیسلامیە
پاوانه یعنی بوح یعنی حزی بیه بوا روز وقتی ملا خو پاوانه جوانه با آسیره که موتی اما چون بوت هات وقتی ملا لجی یعنی حضرت عیسی یعنی من لم تمنع او کاریگری تی کردم انجا آفرتی استاد چون کاریگری تنها کار راجع دن که آفرتی که مدل ابینه که آفرتی که موزی ابینه بون مونه بوه مجوانه دو تسر شاشا حتما کاریگری هه براب کلم ما ویا که شیک هم ولی ما بینی جنوبی هایک تنها لسر اوی الله کمی یه ما و بردام موبایل که تکای پی بله با اون دم موبایل نکه گرینگی با من با گرینگی با من با ای او کی کیشه